خاتوو کەتی ڕەحیممان لەگەڵایە ئەمڕۆ وەکو بەرگدروو و دیزاینەری جلی کوردی هاتووە لەگەڵمان ئەم جلە جوانانەی هێناوە و لەگەڵ خۆشیا کۆمەڵێک جل و بەرگی تایبەت خاتوو کەتی فەرموو بەخێر بێی فەرموو قسە و خاتوو باسی کەتی. لەگەڵا کەین بزانین زۆر بەخێر بەخێر بێی بێی خاتوو بەخێر بێی گیان خاتوو کەتی بەخێر بێی زۆر بەخێر سەرچاوان بێی فەرموو بەخێر بێی. زۆر سپاس. بەخێر بێی نازانم دابنیشین یا هەر بە پێوە بین هاوکارانمان هەر بە پێوە باش. بین خاتوو کەتی بەخێر بێی زۆر سپاس. زۆر بەخێر بێی زۆر ماوەی سپاس. چەندە کە سەرقاڵی کاری دیزاینی جل و بەرگیت؟ 19 ساڵە خەیاتم 19 لە ساڵ مناڵیەوە بەرگ خەریکم دروی بەڵێ زۆر باش. شەش ساڵە مامۆستام لە بوارەکەیا ئەتوانم خەڵک فێرکەم شەش ساڵیشە دیزاینەری جل و بەرگم جلیشم داهێناوە لە جلی کوردی. زۆر واتە داهێنانێک کردووە لە جلی بەڵێ کوردی. داهێنانێکم کرد لە جلی کوردیا لە شکڵی تەیری غەندوور شتێکی زۆر نەت تایبەتە نەتهێناوە؟ چون نەمتوانی نەتوانی. مۆدێلێکم دەست نەکەوت بە پێی خۆی بۆی لەبەر کەم ببورن بەڵێ ئەوانەی قەیناکا نەشاری زۆر بێنم جیاجیا. بەڵام زۆر گرنگی بە کولتوری کۆن ئەیەم زۆر زۆر یانی بە شێوازی کۆن ئەیەم باشە. ئەمەوێت جلی کوردی کاتێک کە داهێنی هیچ مۆرکێکی کوردەواری ها لە خۆی نەکاتەوە ئەوە زۆر جلەکان گرنگە. واتە تۆش ئەم لەگەڵەوەی جلانە مۆرکە بەڵێ. کوردەواریەکەی هەر پێوە بێت. زۆر زۆر یانی ئەگەر داهێنانیش بکەی قەینا داهێنان بکرێ بەڵام وەکو فەقیانە هەر فەقیانەی پێوە بێ وەکو سەڵتە هەر سەڵتەی لەگەڵا بێ بەڵام داهێنان لە یانی چۆن ئەڵێی لە شکڵەکەیا بکرێ تەنیا لەوەنە با یانی ئەندامەکانی جلی کوردی نەفەوتێ وەکو فەقیانە وەکو ئاوەڵکراز وەکو هێلەک وەکو ئەمانە ئەم ئەم ئەندامانە زۆر گرنگن لە جلی کوردیا زۆر گرنگیم پێیاوە و جلی کۆنم هەیە وەڵا ئێستا با باسی کێم جلانە بکەین لێرەیە زۆر تا باشە. دواتریش ئەمەی کە ئیستا لە بەردەستمانە ئەمە ئەو چی پێڵێ؟ کراسە ساڵی 78 کراسی بووکێنی کەسێکە. بەلێ. لە ساڵی 78 ەوە بەڵێ ماوە ساڵی تا ئێستا. 78 خۆی چنیوێتی بۆ خۆی کەواکە هی ساڵی هەشتاکانە. بۆنی بەلێ مێخەکیشی چی پێ لێیە. ئەڵێن کەواکە؟ کەواکە پێی ئەڵێن زیگزاکی پوولەکە. پوولەکە بەڵێ بەڵێ. زیگزاکی پوولەکەی پێ ئەڵێن. جا پێم وابێ ئێستا زۆر مۆدیشی هاتۆتەوە. بەڵێ مۆدی زۆر هاتۆتەوە و ئەسڵەن ئێستا بەدوای ئەگەڕێن بەدوای کۆنەکان ئەگەڕێن قوماشی تازە هاتووە لەم بابەتە بەڵام دیقەتم ماوە ئەوەنەی social media ئەگەڕێن ئەڵێ کێ کەوای کۆنی هەیە بۆ فرۆشتن تا سەد دۆلاریشی پێ ئەیەم ڕاستە. کەوایەکی کۆنی ئاوا تا سەد دۆلاری پێ دراوە بەڵێ فرۆشراوە. خاتوو کەتی ئەم پولەکە زیگزاکەی کە ئاماژەی بەڵێ. پێ ئەی پێویستە بە حوکمی ئەوەی تۆ ماوەیەکی زۆریشە لە بوارەکەیا کارەکەی پێویستە چۆن چۆنی ڕێکخستنی لەگەڵ کراسەکانا بۆ بکرێ یانی چ جۆرێک لە کراس گونجاوە بۆ ئەوەی کە لەگەڵ ئەو کەوایانە بیپۆشی؟ ئەمساڵ ڕێک هەستەکەم ساڵی هەشتاکان هاتۆتەوە هەم مۆرکی جلی کوردەواری هەم ڕەنگەکان دوو سێ ڕەنگ تێکەڵ ئەکرێ ڕێک ئەو ساڵانە هاتۆتەوە بۆ ئێرە بەڵام دیقەتمان دیقەتتان نەبێ خۆشتان و هەمووانی ئەوانەی شارەزا لە جلی کوردیە لە ساڵی نەوەدەکان دووهەزارەکانا ڕەنگەکان ئەبوا لەیەکەوە نزیک بوونایە ڕاستە. تەنانەت کەسەکە پێڵاوەکەشی لەگەڵ ڕەنگی جلەکەیا گونجاوە بەڵام ئێستا هەموو ڕەنگەکان جیاوازن سێ ڕەنگی جیاواز زۆر تێکەڵ ئەکرێ کە ئەمە زۆر زۆر شتێکی جوانە بەلای منەوە. بە دڵنیاییەوە وایە جا خۆی جلی قەیمیش ئەوەی جوانە بەڵێ. کە زۆر جەریئ بوون لە ئەم بەکارهێنانی کراسە ڕەنگە. یادگاری دایکمە یەکەم دەنگدانی سلێمانی کە بۆ دوای ڕاپەڕینەکە کراوە ساڵی 91 ئەم کراسەی کردو لەبەری کردووە. واتە بۆ یەکەم پەرلەمانی بەڵێ بۆ کوردستان. یەک پەرلەمان یەکەم پەرلەمانی کوردستان ئەم کراسە پێی ئەڵێن کراسی پەشمەکی پێ ئەڵێن باشە ئێستا مۆدی هاتۆتەوە بە هەموو ڕەنگ و شێواز و ستایلێ بەڵام ئەمە ساڵی 91 یەکەم دەنگدانی کوردستان بڵێم کاتێ دەنگدان کراوە دایکم ئەمەی لەبەر کردووە کاتێ براکەم لە دایک بووە واتە 30 ساڵ پێش ئێستا. لە زۆق و سەلیقەی سەلیقەی ڕاستە خانمی ڕاستە. ئێمە لە ساڵی 91 ەوە بەڵێ. هیچ کۆن ئاخر هەر ئەوە جۆ وا نەتیجەکەشی نییە دیارە. ئا دایکم ئەوە خەیات بەرهەم. بووە ئەویش وا منی کرد بە خەیات و شارەزایەکی زۆر زۆر باشی لە قوماشەکانا هەیە ئەمشەو 20 جۆری قوماشی پێ ناساندووم کە لەگەڵ بۆشی share کردمەوە کە ئەوانە لەشت چی بوون. ساغ بێ دەستی خۆش دەستی بێ سڵاو خۆش بێت. ڕێزمان بۆ ئەویش سپاس. هەیە. ئەم پارچەیە چیە با ئەمەش ئەم هەر پارچەیە ئەمە کۆڵوانەیە کۆڵوانەیە هەدیەیە ئاها بۆ ئەژین خانم هێناوە ئەی دەی دەست. بەڵام من دەستەکانت خۆم خۆش بێت کاری سپاس. چنین زۆر کەمەکەم تەنیا دیزاینی جلوبەرگەکە ئەکەم و ئەمە خانمێکی ئێرانی کوردی ڕۆژهەڵاتە ناوی فۆزیە خانە ئەو بەلێ. بۆی چنیوین. باشە. دەستەکانت خۆش زۆرت بێت پیرۆز کارێکی زۆر بێت. جوانە خاتوو کەتیبە لەسەر ئەوە قسە بکەین کۆڵوانە لەگەڵ هەموو جۆرێک لە جۆرەکانی جلی کوردیا ئەپۆشرێت یعنی یاخود جۆرێکی دیاریکراو هەیە بۆ نمونە بڵێ ئیتر ئەمە لەگەڵ کۆڵوانە کۆڵانە جوانە. لەگەڵ چوار جۆریانا زۆر زۆر ئەگونجێ ئەوانەی کە ئەگەر کەسەکە سەرکێشی بکا لەگەڵ جلی کوردیا بگونجێت ئێمە نۆ ناوچەی کوردستانمان هەیە نۆ جۆر جلی کوردیمان هەیە بەلێ. تێکەڵێک ئەکەین بۆ نمونە ئێرین ئێرانی سەڵتی کوڵۆنجەی لەگەڵە وەرکەی کە کوڵۆنجە ئی سلێمانیە بێگومان باشە بێگومان. ئێرانی وەختی خۆی هەر شاڵ و دەسماڵ و ئەوەیان کردووە ئێستا دیقەت ئەیەم هێلەکیش ئەکەن کوڵۆنجەش ئەکەن و دەسماڵەکەش ئەکەن یانی تێکەڵیەک ڕووی یاوە لە ناو جلی کوردیا بەڵام لەگەڵ چوار جۆر جلی کوردیا ئەگونجێ لەگەڵ هێلەکە لەگەڵ سەڵتەیە لەگەڵ کەوایە وە لەگەڵ تێکەڵی هەرسێکیانە ئەتوانی هەرسێکیان بە تێکەڵی بکەیت و باش کۆڵانەکەشی بەسەرا بکەیت. با ئەم سێ مۆدێلەی. مۆدێلەیش کە هێناوتە با باسێکیان بکەین. زۆر باشە. ئەمەیان چییە؟ ئەمە مۆدێلی دیزاینەکەی فستانی تازەیە پێ وانیە؟ ئەڵێن بەڵام داهێنانێکم لەوە کردووە کە ملم بۆ کردووە کەواکە ملم بۆ کردووە کردوومە تۆ پشتەوە کەمەرەکەی درێژ بە سێ تەرەق داخرێ فستانی کۆییە عادەتەن وا بووە کە کەمەرەکەی کورت بووە بەڵام کەمەرەکەیم درێژ کرد و کەمێک داهێنانم تیا کرد و زۆر گۆڕانکاریم تیا نەکردووە. بەڵێ خۆم زۆر حەزم لەم ستایلەیە و هەشار ستایلی خۆمە. ڕاستە دەستوری کۆییانە زیاتر وایە؟ بەڵێ حەزم لێیەتی زۆر. ئەو سەوزەکەیان؟ ڕێک مۆدێلی ئەم ساڵەکە زۆربەی کچانمان حەزیان لێیەتی کەوا و هێلەک و کراس تێکەڵ. لەسەر ئەمە تۆزێک ڕوونکردنەوەمان بۆ بی یەعنی هەموو جۆرێک بۆ نمونە لە جلی کوردی ئەمە ئێستا چونکە وەکو ئاماژەت پێکرد زۆر زۆر بووە بە مۆدێل ئەتوانرێ هەموو جۆرێکی کەوا لەگەڵ ئەو هێلەکە و ئەو کراسەیا بپۆشرێت یاخود پێویستە تەنیا کەوای سێ ڕێکخستنێکی پارچە و کەوای حەو پارچەی ڕانەی کە کەواکە پێشی ڕێک بێ کرابێتەوە کەوای حەو پارچەی ڕانیەیمان هەیە کەوای نۆ پارچەی هەولێریمان هەیە کەوای سێ پارچەی پێنج پارچەی سلێمانیمان هەیە سێ پارچەی سەردەمی ئێستاشمان هەیە کە مۆدێلەکەی گۆڕاوە گینا کۆن هەر کەوای پێنج پارچەمان هەبووە لە سلێمانیا بەڵام ئێستا بە گشتی لە ناوچەکانا حەزیان لە سێ پارچە و شتێکی سادەیە لەگەڵ هێلەکێک و کراسێک ڕێکی خەن بۆ کراسەکە کێشەی نییە ئەتوانی کراسی چینار بەکاربێنی ئەتوانی کراسی سادە بەکاربێنی هێلەکەکەش کێشەی نییە بەڵام کەواکە بە گشتی ئەبێ پێشی ڕێک بێت تاوەکو هێلەکەکەمان بە جوانی دەرکەوێت باشە ئەمەی تریان ڕەشەکە من هەر زۆر تایبەتە ئەمەیان لام زۆر دهۆکیە. جوانە من نازانم هەر زۆر حەزم لە ڕەشە بەڵێ ئەوەی هاتووە جلی منیش کوردیە زۆر نابێ عاشقی من هەر ڕەنگ عاشقی ڕەنگی ڕەنگی ڕەش زۆر ڕەشم بەڵام لەگەڵ یەک ڕەنگی تایبەتی کاڵات ئێستا بۆ نمونە ئەو ڕەشەم لەگەڵ یەک گوڵی زەردا تێکەڵ کردووە بۆی دیار بێت یانی بە گشتی ڕەش نەبێ سەرفەقیانەکانی وەکو دیقەت بەن بە بەکرەی ملەوەن ئۆڤەرم کردووە تا دیار بێ لە جلەکەوە پشت و پێشی فستانی یانی بە گشتی جلەکە کراسەکە بەژنی دهۆکیە واتای هەموو ناوچەیەک بەڵێ لای فەقیانەکەی تۆ هەیە. شیراوەگە بەڵێ هەمووی تێکەڵەکەم هەموو هەر نۆ ناوچەکەی کوردستان ئەتوانم بەیەکەوە تەنسیقی بکەم. باش زۆر جوانە. خوا زۆرتر لەسەر کامیان لە جۆرە ئێستا ئاماژەت بەوە کرد هەموو ناوچەکانی کوردستان بە خۆشحاڵیەوە بە جوانیش ئاماژەی پێ ئەکا کە ئەمەیان هی کوێیە هی ڕاست. چ ناوچەیەکە خواست زیاتر لەسەر هی کامیانە لە ناوچەکان ئێمە بێگومان تۆ لە سلێمانی نیشتەجێیت یعنی بەهۆی ئەوەی کە لە خەڵکەکە نیشتەجێی سلێمانی ئیتر هەر دەستوری بەگشتی ئێستا سلێمانی هەستەکەم سلێمانی سلێمانی بەڵێ زیاتر. سلێمانی لە ئێرانەوە لە زەردەشتەوە لە بە بۆنەی پەیجەکەمەوە کە فێرکاریەکی زۆر بڵاوەکەمەوە پەیجەکەو ناوی چیە؟ پەیجەکەم ناوی کەتی خانمە کەتی خانم کەتی خان سێوین باشە. بە بۆنەی پەیجەکەمەوە کۆنتاکتێکی باشم لەگەڵ شارە کوردی ڕۆژهەڵاتیەکان و لەگەڵ هەولێر و دهۆک و ئەوانیشا هەیە هەموویان پێم ئەڵێن ناوچەی ئێمە نازانن وەکو ئێوە جل بدورن فێرکاریان بۆ ئەنێرم خۆیان ئەیدورن ئەگەر خەیاتیەکە بزانن یانی ئێستا واتە بۆیان دیقەتم نادوری بۆیان بنێری فێرکاریەکەیان بۆ نێری؟ ئەتوانم ئەوەش ئەها بکەم بەڵام باشە. ئەگەر کەسەکە خۆی خەیات بێ من مامۆستام ئەرکی من فێرکردنە ئەم ئەرکە مادی و مەعنەوی قازانج کەم زۆرم یانی زۆرم پێ خۆشە زۆر دەستت پێ خۆش بێ ئاسوودەم وە کاتێ کەسێک لە زەردەشتەوە یانی message م هەیە بۆم ئەنێرێ لە زەردەشتەوە لە سەقزەوە لە بۆکانەوە نامەم بۆ ئەنێرێ ئەڵێ زۆر حەزم بە ستایلی سلێمانیە ڤیدۆکەی بۆ ئەنێرم ئەڵێم بەم شێوازە بیبڕ و بیدورە عادەتی ڕاست. خەڵکی ئێرانیش وایە خانمانی ئێرانی سەلیقە و وردەکاریان زۆرە ئەتوانن یانی زۆر باشە زوو با من تێئەگەن. پرسیاری تریش کەم هەندێک خاتوون فەرموو. خۆ داواکە لەچکی جوانیش ئەکەن لەگەڵ جلی کوردیشا بەڵێ. لەچکەکەش ئەبێ گونجانێکی هەبێ بەڵێ لەگەڵ بەڵێ ئەو جلە کێشەیەمان زۆر کوردیەکاندا. بۆ دروست بوو ئەمساڵ خاستەن ساڵان وەکو وتم کەسەکە ئەچووە بازاڕ کەوا کراسێکی لە یەک ڕەنگە کرد و لەچکەکەشی لە هەمان ڕەنگ و ئێکسسواراتەکەی جیاواز بوو بەڵام ئێستا سەیرەکەی هێلەکەکە لە ڕەنگێکە، کەواکە لە ڕەنگێکە، کراسەکە لە ڕەنگێکە. یەت بۆ لای من ئەڵێ تۆ وەکو دیزاینەرێک لەچکەکەم لە کامیان بچێ؟ ئێمە پێنج جۆر جۆری جسممان هەیە، پێنج جۆر جۆری face مان هەیە، سێ جۆر جۆری لووتمان هەیە. یەکسەر من بەپێی ئەوانە کارەکەم. ئەگەر face ی خڕ بێت مەسەلەن لووتی، پێستی، ڕەنگی پێستی لەگەڵ یەکێک لە ڕەنگەکانی یا کەواکە یان هێلەکەکە یان کراسەکە لەچکەکەی بۆ ئەگونجێنم ستایلی کردنی لەچکەکەشی بۆ ئەگونجێنم. بەڵێ ئەمە کە بەپێی زۆر face ەکەیە گرنگە. بەڵێ. بەپێی ئەو گوڵ و نەخش و شتانە نییە بەڵێ کە لەسەر ئەگەر جلەکەیە کەسێک قەڵەو بێ بە هیچ باشە. شێوازێ ئەگەر بێ بۆ لای من نا ناهێڵم شتێکی گوڵ گەورە و زیاتر قوماشی قەڵەوی تۆپ بکا. تۆپ بکا باشە. ئێم قوماشێکی خاتوو ئاوا خەت خەتی بۆ کەم تا هەم باڵای بەرز دەرکەوێ هەم قەڵەویەکەی زۆر نەهێڵم. باشە چەند مۆدێلێکیشی لەگەڵ خۆتا هێناوە بەڵێ هەندێک مۆدێلی چوار تریش با سێ کچی دانیشین ئەم جوانمان جارە بە ئامادە دانیشتنەوە کردووە. قسەیان لەسەر فەرموو بکەین ئەوان دێن خاتوو. نمایشەکەی خۆیان ئەکەن و ئێمەش جلوبەرگەکان ئەبینین و باسیشیان دەکەین با بفەرموونە ژوورەوە یەک بە یەک. دەستت خۆش وەڵایی من زۆر گرنگە کە. هەموو ناوچەکان هەبێ ئەژین بە بەڕاستی. دڵنیاییەوە. الحمدللە لە جلی بە کوردیا هەمان زۆر زۆر. شێوە ئەو دەستوری کەوایەی کە ئاماژەی پێکرد ئەو دەستوری کۆیە پێم وابێ لە لای خاتوونەکان زۆر گرنگی پێ ئەدرێت و منیش بەڵێ زۆر حەزم زۆر پێ. شتێکی جوان و کۆکراوەیە شلومل نیە ئیسراحەتی پێوەی وەکو درێسێکە ڕاستە ڕاستە. تەقریبەن بەڵام یەک کێشەمان هەیە لە خەیاتەکانە شارەزایی هەموو ناوچەکان نین جلی کوردی هەموو ناوچەکان نین بۆ نمونە کاتێ ئەچیتە لای دەستە جلەکەی بۆ ئەبەی خەیاتەکان ئێمە ناحەقیشیان نیە لێرە مەعهەدێکی دیزاینمان نییە، فێرکارییەکمان نییە. هەوەی کە فێربووە لە خەسوویەوە فێربووە، لە نەنکیەوە فێربووە، لە دایکیەوە فێربووە. گەورەترین خوێندنگەن. بەڵێ ئەوان گەورەترین خوێندنگەن، بەڵام ئەمەش ئەکادیمییەکی ئەوێ کە خۆی لەگەڵ لە جلی کوردییە کە تا ئێستا کتێبێکمان نییە، تا ئێستا یاسایەکمان نییە بۆ جلی کوردی کە من بتوانم خوێندکارەکانمی پێ بەرم. من خۆم یاسام بۆ خۆم داناوە بۆ خوێندکارەکانم ئی هەر نۆ ناوچەکە. خەیاتەکانمان لەمەیا خۆیان شارەزاکەن زۆر سوپاسیان ئەکەم. دەستەکانە خۆش بێ. با بفەرموون یەک بە یەکەم هەندێکی ترە لەو جلوبەرگانەی کە خاتوو کەتێ ڕەحیم ئەمە ڕێک دیزاینەری مۆدێلی کردووە ساڵی هەشتاکانە هێناومەتەوە تازەت بەڵام بە کردووەتەوە. گۆڕانکاریەوە بەڵێ. وەڵا خاتوون گیان بێیتە سەرەوە ئێ. زۆر باشە دەستت خۆش بێ ئەگەر باسێکمان بۆ بکەی خاتوو کەتی. ئەم جلە وەختی خۆی ڕەسمی دایکم هەیە ساڵی هەشتاکان دیقەتم ماوە هێلەکەکە و ئاوەڵ کراسەکەی لە ڕەنگێکە کراس ژێر کراسەکانیان زۆر گرنگیان پێ نەیاوە هەر ژێر کراسێکی ئاسایی کە بۆ جلی ماڵەوە ئافرەتان بەکارێنن لەبەریان کردوە لە ژێر کراسە تەنکەکەوە بەڵام هێلەکەکە و ئاوەڵ کراسەکەیان ڕەنگەکەیان ڕێکخستنیان بۆ کردوە کەوایەکیشیان بەسەرا کردوە یان سەڵتە کۆن سەڵتە زۆر کەم بوە بەڵام کەوایان بەسەرا کردوە ئەمساڵ مۆدی سەڵتە بوو من سەڵتەم بەکار هێنا. گۆڕانکاریەکە ئەوەی سەر شانیەتی؟ سەرشانەکە بەڵێ ئەوە وەکو کۆڵوانێکی پاشاییە دیزاینی پارمە وەکو شێوازی شازادە دەرەکەوێت کۆڵوانەکە کۆڵوانێکی ئاسایی نییە. ئەفسانەکانی یۆنان و پاڵەوانەکانیان زۆر ئەوانەیان هەبوو. یانی هەستەکەم ئەگەر لە ئێستا شاژنێکی کورد هەبوایە شازادەیەکی کورد هەبوایە ئەوەمان بۆ شارەزایی باشە زۆر جوانە زۆر باشە. دەستی خۆش بێت زۆر جوانە یەکێک لە تایبەتمەندییەکانی جلی کوردیە با خاتوونێکی تریش ببینین. جا قوماشەکەی ژێریشی شاڵی ئێرانیە کە ئەو شاڵە ئێرانیە زۆر زۆرمان پێم وابێ بەلای لە منەوە ئێستا زۆر شتێکی زۆریش تایبەت مۆدی بەڵێ هاتۆتەوە. زۆری مۆدی هاتۆتەوە ئەکرێ بە کەوا ئەکرێ بە سەڵتە. بەلێ. ئەم جلە داهێنانی ئەمساڵمە سەڵتەیە بەڵام بەشی کەوام پێوە نوسانوە ئەتوانێ هەر کەسێکە بێتاقەت بوو کەواکە یەک ڕیز درومانە لێی کات و سەڵتەکە بە ئیحتیادی لەبەر کات. ئەی ناکرێ کەواتە بە زنجیر بێ؟ ئەشوانم ئەوە بکەم بەڵام وانیە؟ لەوانەیە تۆزێ دیزاینی چرچەکانم تێک با چرچەکان پلیسیەکانم تێک با. ڕاست کەواتە ئەمە دوو کاری زۆر ئاسان بەڵێ. کردووە بۆ خاتوونەکان هەر کاتێ حەزی هەر لێی بوو کاتێ حەزی ئەتوانێ لێ ئەو پارچەی سەڵتە خواریشەوە بیپۆشێ. ئەکات ئەتوانێ جاریکە ئیسفادەی لێ بکاتەوە بیکا بە هێلەک بیکا بە سەڵتە واتە ئەم پارچەی خواریشەوە ئێستا نافەوتێ. ئەو کەوایی خۆت شانەکەی سەر شانەکەی ئێستاکەم ڕێکە بەس بەڵێ ئەمانە ئەم ڕێکە ئەم بەرزن. سەرشانی چرچم بۆ کردووە جا چرچی ئەمساڵم بۆ نەکردووە چرچەکانم بە عەکسەوە کردووە ئاها. بەلێ. یانی هەر بەرز نەبێ چونکە ئەویشمان هەیە وەکوو مۆدێل. باشە ئیکسسوارات لەگەڵ ئەم جلانەیە زۆر ئەکەوێتە سەر زەوق گرنگە و سەلیقەی زۆر گرنگە بەڵام خانمەکەیان. ئەگەر جلەکە خۆی قەرەباڵغ بوو مەرج نییە ئێکسسواراتەکەش زۆر قەرباڵغ بێت جلەکە سادە بوو بە گشتی ئەتوانی سێ ڕەنگی سادە لەگەڵ ئێکسسواراتێکی زۆرا بەکار بێنین چی بەڵام مەسەلەن لاچەپ هاتووە ئەمساڵ زۆر مۆدیەتی پشتوێن ینی حێل و مێخەک ئەو شتانێک کە لە ئێکسسواراتی جلی کوردیا بەکارێنرێ ئەمە لەگەڵ سێ ڕەنگی سادەیا زۆر جوانن بەلێ. بەڵام ئەگەر کەواکەی وەکو ئەوەی ئێستا مۆدێلی پێشتر پیشانمان کەواکە خۆی نەخشێکی زۆر و بریسکێکی زۆری تیا نا بەڕای من قەرەباڵغیەکی بەڕای زۆرتر من پێ جوان نیە. بەخشێ. ئەمە هەر لەوەی یەکەم جارە چێ کە وتت ئەم هی جلە ساڵی حەفتاکانە کەیە و بەڵێ ئەم وانیە؟ جلەیان ئی بوکێنی پورمە بە ڕەحمەت بێ ئەمری خوای کردووە بەڕەحمەت بێ. کەواکەش و کراسەکەشی بوکێنی پورمە ئەو کەواتە کاتە. ئەتوانین ئێمە جلی کوردیش وا لێ بکەین هەڵیگرین بۆ مێژوو خۆی بەڵێ ئەوەی وانیە؟ لە هەڵیگرین. زۆر خاتوو گرنگە. کەتیا بەدیم کرد زۆر جوان بوو یانی بەدەر لە کارەکانە کە زۆر جوانە سپاس. گرنگیەکی تەواویش بە مێژووەکەی ئەدا ڕاستە. زۆر زۆر. هەر لە خانەوادەکەی خۆیانەوە هەتاوەکو ئەگاتە یانی مێژووی بەڵێ هەڵی جلەکان بە ئەگرم شێوازێکی ئەو گشتی. جلە هەڵەگرم بۆ نموونە ئەو کراسە سوورە نزیکی سیانزە ساڵە لای خۆم هەڵم گرتووە ئەو کراسە پەمەییە خوشکەکەم هەڵی گرتووە کەواکانی تری خوشکێکی تر من دایکم ئەزانێ کە وەکو خۆ ئێمە خۆکو خۆی هەرچەنە حەدیشمان نیە وەکو خۆی بن خۆی زۆر کار قایمە ماشەڵا خەیاتێکی زۆر ورد بووە وەختی خۆی ئێستاش ئەتوانێ جل بەدەست بدورێ خوا لێتان نەسەنێ. ئەویش فێری خەیاتی کردووم هۆکاری سەرکەوتنم زۆر زۆر ئەوە یانی دەستخۆشی لێکەم هەم دایکم هەم باوکم هۆکاری بەردەوام بوونم هەمیشە ئەڵێم باوکمە هۆکاری سەرکەوتنم بۆ هەموو تەمەنەکانی جلت هەیە وانیە؟ بەڵێ بۆ هەموو تەمەنەکان جلم هەیە زۆر زۆر ئێستا کێشەمان لەگەڵ خەیاتەکانا ئەوەیە بەتایبەت خەیاتە پیاوەکان جلی مناڵ نادورن. ئەدورن بەڵام بە تایبەت من جلی مناڵ ئەدورم یانی ئەم نەورۆزە ئەوەنەی جلی مناڵم دوریوە ئەوەنە جلی گەورەم نەدوریوە زۆر زۆر عاشقی جلی خۆی مناڵم زۆر گرنگە بەڵێ منداڵ ئێستا تەنانەت وا لێ مناڵی بکەی شەش مانگ ڕاستە. سەڵتەکەیم دفن کردووە و بۆم دوریوە کۆڵوانەم بۆ کردووە. بەڵێ باش باسی ئەو دفن کردن و شتەت کرد لای بەڵێ. من کە باسی جلی کوردی بۆ مناڵ ئەکرێ خەیاڵم لای ئەوەیە کە جلی کوردی کەمێک زبری تیایە بەڵێ. قوماشەکان ڕەنگە هەنێکیان پێستی گەورەکانیش خورانێک پێی بەڵێ. دروست ببێ وەرە بۆ مناڵەکان یانی بە چ بەڵێ. شێوازێک بێت چەندە گرنگە ئەو کەسەی کە جلی مناڵ ئامادە ئەکا ئەو خەیاتی کە بۆی ئەدوورێ زۆر ڕەچاوی ئەم بابەتە زۆر بکات ڕەچاوی بکات بەڵێ. ئەمەیان چەند گرنگە خاتوو ئەوە خاتون؟ کە قوماشەکەم بۆ ئەهێنێ ئەگەر بزانم قوماشەکە زبرە هەتا بتوانم پێی ئەگۆڕم ئەڵێم ئەمە مناڵە گوناحە پێستی ناسکە پێستی پێی ئەڕوشێ تا بەڵێ. بتوانم پێی ئەگۆڕم یا خۆم بۆی ئەگۆڕم ئەڵێم ئەم قوماشە لابە بۆی ئەکەین بە شتێکی تر یان هینێکە ئەگەر دایکەکەش زۆر حەزی لەو قوماشە بوو یان جاری وایە دایکەکە جلێک بۆ خۆی ئەکا حەزەکا لەو پارچەی کە مایەوە بۆ مناڵەکەشی بکا یەک جل لەبەر کە باشە ئەم جلە ئەهێنم بەری بۆ ئەکەم دفنی ئەکەم ناهێڵم بەر پێستی مناڵەکە بکەوێ بە هیچ شێوازێ ژێرەکەی بە شێوازێکی زۆر جا من لە جلی کوردیە زۆر زۆر گرنگی بە ژێری جلی کوردیەکە ئەیەم ئەمەوێ ئەو جلە زۆر مورتاح بێ ئەو کەسە زۆر مورتاح بێ بە ژێری جلی کوردیەکەوە ئەو کاتە بەسەریشەوە خۆ سەرەوە هەر خۆی جوانە قوماشەکان بە ڕاستە گشتی ڕاستە. زۆر دەست جوانن خۆش. بەڵام بە تایبەتیش بۆ مناڵ بۆ مناڵ ئەبێ پارچەکان زۆر جوان بن لاسیکی زۆر لێ نەدرێ بۆی پێستی مناڵەکە حەساسە بە دایکەکە بڵێ چرچی سەرشانی بۆ بکەی کۆڵوانەی بۆ بکەی شتی پاک و بریقی بۆ بکەی ڕەنگی ڕاستە ڕاستە. تاریکی بۆ نەکەی واتە ئەویش شارەزاییەکی باشی ئەوێ کە زۆربەی خەیاتەکان تاقەتی ئەم باش کارەیان نیە ئەم با هەموویان وردەکاریانە. ببینینەوە بێنە ئێرە بوەستن بۆی هەموو جلوبەرگەکان ببینینەوە کە بەشێک بوون لەو جلانەی کە حەزم کرد باسمان یەک کرد. تۆز لەسەر جلی مناڵەکە قسە لەسەر جلی بکەم. مناڵەکە زۆر بەڵێ. ویستم چونکە فەرموو. ئیشارەتیشم زۆر کرد بەخوا تایبەت لێم بوو تێنەگەیشت ویستم مناڵێکی بڵێم زۆر بوەستن تایبەتیشە. ڕەنگ و دیاریکردنی ڕەنگ بۆ جل خاتوون گیان وەرنە ئێرە فەرموو. بفەرموون ببورن. لەسەر دیاریکردنی ڕەنگ بە تایبەتی بۆ تەمەنی منداڵ دەکەوێتە سەر کێ؟ یان پرسیارێکی تریش کەم ئێستا نازانم ئێمە لای پیاوان تۆزە وای لێهاتووە بۆ نمونە من بۆ خۆم و کوڕەکەم یەک دەست جلم کردووە لای خانمانیش ئاوهایە بۆ نمونە دایک و کچ یەک جۆر جل ئەکەن بەڵێ یەک جۆر جلەکەن لەو کاتە دایکەکە ناچارە جلێکی ڕەنگێکی زۆر کراوە هەڵبژێرێ بۆی مناڵەکەش ڕەنگی کراوە بێ ئەگەر دایکەکە بۆ نمونە ڕەنگی ڕەشی هەڵبژارد یا ڕەنگی مۆری هەڵبژارد ئەو کاتە ئەگەر بۆ مناڵەکەمان کرد دایکەکە حەزی لێتی تەنسیقی مناڵەکەی لەگەڵ خۆیا بێ خۆ ناشکرێ پێی بڵێ وەڵا ئەمە نابێت لەگەڵ مناڵەکەتا ناگونجێ ئەیەنین ڕەنگێکی زۆر کراوە تێکەڵی جلی مناڵەکە ئەکەین یا مەسەلەن کۆڵانێکی بۆ ئەکەین بەم شێوازە پولەکەی لێ ئەین و مناڵانە ئەکەین جلەکە ڕەنگەکە مناڵانە ئەکەین ئەتوانی هەموو ڕەنگێک یانی بە گشتی ئێستا ڕەشی ڕەنگی ڕەش تاریکترین ڕەنگە ئەگەر بڵێی لەگەڵ ئەکسەر ئەڵێی لەگەڵ مناڵا ناگونجێ بەڵام نا ئەگەر بێنی ئەم ڕەنگە ڕەشە پولەکەی ملۆنی پێوەکەی سەڵتەیەکی ملۆنی بۆ بکەی ئاوە کراسی مناڵەکە خوارەکەی پولەکەی بۆ پێوەکەی پاوانەی بۆ لە پێکەی لەم کاتەیا ئیتر هەم ڕەنگەکە تەنسیقەکەی هەم ئەم مناڵی خۆی وەرئەگرێ ستایلەکە هەم گەورەکەش ستایلی خۆی وەرەگرێ ئەم سەڵتەیە کە ئێستا بۆم دوورێ سەرشانم بۆ چرچ کردووە بە تەواتی ئەنی ئەتوانێ بەبێ ئەنی کۆڵوانەکەش جوانی خۆی پیشان با جلەکە ئەم خانمەمان نزیکی چوار ساڵە خۆم جلی بۆ دورم واتە چوار ساڵە هەر ساڵە و ستایلێکم بۆ دوریوە زۆر زۆر حەزی لە جلی کوردیە زۆر زۆر عاشقی جلی کوردیە بە ئەم جلەشم هێناوە تێکەڵم کردووە هاتووم مۆدێلی فستانی لێرەوە فستانیە تێکەڵم کردو لەگەڵ فەقیانەی خۆمانە لەگەڵ سەڵتەشە بەڵێ ئەتوانی تێکەڵی بکەین ئەو جلان وەکو باسم کرد ئی بەڕەحمەت بێ پورمە بوکێنی پورمە کاتی بوکێنی پورم ئەو جلەش کە وەکو باسم کرد دوو collection ە تێکەڵم کردو ئەتوانێت لە هەر کاتێکا بێ جیایان کاتەوە و ئیسفادەی لێ بکا دەستی جلی یەکەمیش کە زۆر زۆر گرنگە لای من ئەو جیاوازی نێوان ئاوەڵ کراس و هێلەک و ژێر کراسەکەیە کە زۆر کەم کەس ئەیکات. دەستەکانت خۆش بێت.